لەبارەی نەشتەرگەری بە نازۆر، دیگۆ کە یەکەم نەشتەرکار بوو نەشتەرگەری بە نازۆر ئەنجامدا دەڵێت، هیچ نەخۆشییەکی سنگ نییە کە بە نازۆر ئەنجام نەدرێت. کە پێداچوونەوەی بۆ یەکێک لە توێژینەوەکان کردووە ساڵی 2015 دەڵێت، پێم سەیرە کە تا ئێستا ئەو نەشتەرگەریانە بە نازۆر ئەنجام نەدراون، دەبێت ئەم پزیشکە لە ساڵی 2023 دا بڵێ چی؟ کەواتە نەشتەرگەری بە نازۆر چییە؟ بۆچی هێندە گرنگە؟ جیاوازی لەگەڵ ڕێگە کۆن و کلاسیکەکانی نەشتەرگەریدا چییە؟ نەشتەرگەری سنگ بە نازۆر چییە؟ لە ڕاستیا ئێمە پێشووتر لە نەشتەرگەری سنگە سنگە قەفەزەی سنگمانە کردەوە و بە دەست کارمانە کرد، لە ئێستاە و بە چاویش ڕاستەخۆ ئەمان بینی. لە ئێستا ئەم شکڵە گۆڕاوە، لە بریەوەی هەردوو دەستبەریتە ناوە دوو جیهازە بیتە ناوە و لە بریەوەی چاو بەریتە ناوە کامێرایەکە بیتە ناوە. ڕاستە بەشێکی نازەریش قسە بکەین، مەفروزە هەموو نەشتەرگەریەکانی سنگ بە نازۆر بکرێ. لە کوردستان و جیهاندا تا چەند نەشتەرگەری بە نازۆر گرنگی هەیە و بایەخی ئەم نەشتەرگەریە لە دیدی نەشتەرکارانی ناوداردا چۆنە؟ لە جیهانە زۆربەی زۆری نەشتەرگەریەکانی سنگ ئێستا بۆ بە نازۆر، لە ڕاستیا ئێستا نا، دەیان ساڵ پێش ئێستا. من بەبیرمە لە 2015 توێژینەوەیەکمان بڵاو کردەوە کە ئێستا لە ئەتەرنێت مەوجودە، لەوێ باسی نەشتەرگەری سنگەکەین بە فەتح. یەکێک لەوانەی کە پێداچوونەوەی بە توێژینەوەکە کرد بەم نەسە نووسی بووی، ئەشێ ئەم کەسانە لە کوێ کار بکەن کە تا ئێستاش نەشتەرگەری سنگ بە نازۆر ناکەن، بە فەتح سەدرەکەن. توێژینەوەکە 2015 بڵاو بۆتەوە، یعنی پێش 2015 نێردراوە بۆ جۆرناڵەکە، بەو شێوەیە ڕەخنەیان لێگرتووە. ناچاری ئێمە توێژینەوەکەمان تایتڵەکەمان گۆڕیوە باوەی نەشتەرگەری سنگ لەو شوێنانەی کە facility نییە یان ئالەتمان نییە. ئێستا توێژینەوەکە لە ئینتەرنێت مەوجودە، مەجبور تایتڵەکەمان گۆڕی تایبەت بە شوێنە خراپەکان، ئەگینا بڵاو نەبووە. قسەیەکی کەی دیگۆ هەیە، دیگۆ ئەو کەسەیە کە بۆ یەکەم جار نەشتەرگەری سنگی بە نازور بە یەک کون ئەنجامدا. لە textbook ەکان ئەو قسانە هەیە، ئەڵێ هیچ نەخۆشیەک نییە کە ڕەبتی بە نەخۆشیەکەەوە هەبێ و بە نازور ئەنجام نەدرێ، بەڵکو هەر کاتێ بە نازور نەشتەرگەری ئەنجام نادرێ ئیلا هۆکارەکەی نەشتەرکارەکەیە. واتە هەرچی پێی وایە دیگۆ هەرچی نەشتەرگەری سنگ هەیە بە نازور ئەنجام ئەدرێ، ئیلا مەگەر کەسەکە surgeon ەکە یان نەشتەرگارەکە توانای ئەوەی نەبێ کە بە نازور ئەنجامی بە. پزیشکاران و نەشتەرکارانی تاوەری تەندروستی سمارت لە ئێستادا تا چەند گرنگی بەم جۆرەی نەشتەرگەری و بەم ڕێگایەی نەشتەرگەری دەدەن؟ لە ڕاستیا ئێمە لە تاوەری تەندروستی سمارت نزیکەی سەرجەم، سوپاس بۆ خوای گەورە، نزیکەی سەرجەم نەشتەرگەریەکان بە نازور ئەنجامەین، نەک ئێستا زیاتر لە 2 ساڵە بەو شێوەیە. و بەڵام لە هەمان کاتا پێویستە نەخۆش ئاگاداری ئەوە بێ، تەنانەت ئەو دیگۆیی کە ئەو قسە ئەکا خۆشی نەشتەرگەری هەبووە لە ناو نەشتەرگەریەکە گۆڕیەتی بۆ فەتح سەدر، لە بەرەی تووشی نەزیف بووە یان بۆ هەندێک فاکتەری تر هەبوون لە ناو نەخۆشیەکە ئاراستەی نەشتەرگەریەکان پێ گۆڕیوە. هەموو کاتێ ئەگەری گۆڕینی نەشتەرگەری بە شێوەیەکی عام لە نازورەوە بۆ فەتح سەدر نزیکەی 5%. کاتە ئەکرێ لە ناو نەشتەرگەریەکە کۆمەڵێ شت ببینیت بزانین کە ئەم ئیشە بە نازور ئەنجام نادرێت، بیگۆڕی بۆ فەتح. ئەمان هەیە، بەڵام هەر لە ڕێگاوە ڕاستەخۆ فەتحکردن بەڕاستی لە 2015 ئێمە بووینە گاڵتەجاڕی ئەو خەڵکە لە بەرەوەی ڕاستەخۆ بە فەتح سەدرەمان کرد، نەک ئێستا عیبەیە 2015 بە عیبە لەسەر ئێمە گیراوە ئەم بابەتە. لەبەرەوە لە خوای گەورە بە زیابێ ئێمە ئێستا زۆربەی زۆری نەشتەرگەریەکان بە نازور ئەنجام دەین. کەواتە لە جیهان و لە ئێستادا گرنگترین و پڕبایەخترین ڕێگاکانی نەشتەرگەری سنگ بریتیە لە ڕێگەی نازۆر. بە هیوای تەندروستی بۆ هەموو لایەک.